هاوشێوەی شارەکانی دیکەی هەرێمی کوردستان لە هەولێریش پرۆسەی دەنگدان بۆ بەشێک لە هێزە ئەمنیەکان و ئاوارەکان بۆ ئەنجومەنی پارێزگاکانی عێراق بەڕێوە چوو. لە هەڵبژاردنەکەشدا 20515 کەس مافی دەنگدانیان هەبوو. کوی گشتی دەکا 77 دەنگدەر لێرە هەیە کە هەموویان هێزە ئەمنیەکانن. که بە چاودێری کێلانی کیانی سیاسی و هەروەها ڕێکخراوە نێو دەوڵەتیەکان و لەژێر سەرپەرشتی کارمەدانی کۆمیسیۆن بە شێوەی ڕێکوپێک کارەکان بەڕێوە چووە و بەپێی هەندێک خاڵی زراعەت کەمە گرفتماوی دروست بوو. یەک لە خاڵەکانی زراعەت ئەوەیە کە هەر دەنگدەرێک پێشتر کە کارتی بایۆمەتری هەبووە پەنجەمۆری لەسەر خەزن نەبووە. لێستادا ئەمە کۆمیسیۆن نزبە چلو مەدانەیە کە 150 ئەو نزبێ تەواو ئۆتۆماتیکیان ئەو جیهازانەی مە قبولی ناکاتن ئەگەر هاتو پەنجەمۆری لەسەر خەزن نەبیتن. 5033 کەس لە ئاوارەکان مافی دەنگدانیان هەبوو لە هەولێر. دابەش کرابوونە سەر 7 قوتابخانە و 13 وێستگەی دەنگدان. هێزە ئەمنیەکانیش 15492 کەس مافی دەنگدانی هەبوو لە 12 قوتابخانە بە سەر 36 وێستگا دابەش کرابوون. دەنگدانەکە دەنگدانێکی شەفافە، یعنی بەبێ زەخەتکردنە. هەر کەس دێت بازاردان دەنگی خۆی دەداتن لە ئەحمەدی خانی، ئەوانەی دەرەوەی ئیداریی هەرێم بابن پارێزگاکانی مووسڵە و کەرکووکە، ئەوانەیە هەر کەسێک بە ئازادی دەنگی خۆی دەدات. دەنگدانێکی زۆر شەفافە. هیوادارم لە ڕۆژی دووشەمەش هەروە بە شەفافی و وا بە ئاسانی بەڕێوە بچێت بەبێ خەڵوقات و بەبێ ئەوەی هیچ کێشەیەک دروست بێ ئینشاءاللە. ئێمە وەکو هێزەکانی پێشمەرگا توانیمان زۆر بەسەر کەوتووانە دەنگکانی خۆمان بدەین و دەنگ بدەین بەو لیستە و بەو کەسێک کەوا خۆمان ئەمانەوێ. و سوپاس بۆ هاوڕێیانی کۆمیسیۆن کە توانیانە زۆر بەباشی کارەکان بەڕێوە ببن. دەستیان خۆش بێ و ئینشاءاللە سەرکەوتن بۆ هەر لایەنێکی کوردی بێ، هەر لایەنێک بێ. لە عێراق زیاتر لە 1 میلیۆن ئاوارە و هێزی ئەمنی مافی دەنگدانیان هەبوو. ڕۆژی دووشەمەی ئەم هەفتەیەش دەنگدانی گشتی لە سەرجەم پارێزگاکانی عێراق جگە لە هەرێمی کوردستان بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بەڕێوە دەچێت. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.